تا چەندێک دڵخۆشی بە خوێن تەواوکردنی خوێندنی کچەکە و من ئەمە هاتی دڵە خۆش بێ نەگەوەی کە ئێوە بەو شێوازە ببینم ئەمڕۆ سڵاوە لێ بێ پیرۆزێ بێ چ بەشێکە تەواو کردووە؟ سڵاو لە تۆش بەخێر بێن بەشی دەرمانسازیم تەواو کردووە. پلانت چییە ئەتەوێت چی بکەیت دوای خوێندن؟ ئینشەڵا یەکسەر دەستکەین بە ئیشی خۆمان و مەشغوڵ بین بە ئیش کردنەوە. هەر سەیدەلی حەیاتەکەیە؟ بەڵێ بەڵێ سەیدەلیە. تا چەندێک دڵخۆشی بە خوێند تەواوکردنی خوێندنی کچەکە و دڵخۆشیە و لەگەڵ یابە تۆ. ناوە من نەمویست وەکو ئەو بابەتەی لێ بێ بەڵام باوک کاتێکە مناڵەکەی بینێت خوێندن تەواوەکات بەرهەمەکەی بینێ ئەمە چییە بۆ ئەو زۆر دڵخۆشم زۆر زۆر دڵخۆشم بە تەواوبوونی مینەکەی دەرز و دەوامەکەی. یەکەم شت چی بۆ باوکەکەیت ئەوەی کە دەستەکە بە ئیشی خۆت من ئەمە هاتی دڵە خۆش بێن نەگەوەی کە ئێوە بەو شێوازە ببینم ئەمڕۆ وەزم ئەوە کەوت سڵاو لێبێ بەخێر بێن سەرچاو پەیامە چییە بۆ کچەکە و وەڵا پەیامەوە ئیشەڵا داهاتوێکی ڕوون و جوانی هەبێت لە بەروبوومەکەی ئیشەڵا وەحەسێ. ئەو هەستە چیە دایکەکەی بینێ کچەکەی خوێندنی تاوکردو بەرهەمەکەی ئەبینێ؟ هەستێکی زۆر زۆر خۆشە زۆر زۆر پێ خۆشحاڵم زۆر. ئاواتی چی بۆ خوازی؟ ئاواتی ئیشەڵای تو خۆی ئاواتی چیە و بەتەمای چیش هەر ئەوە. تۆ نەنکی ئەوی؟ بەڵێ. کاتێ نەوەکەتە بینی چ هەستێکە هەیە؟ هەر زۆر خۆشحاڵم لەشی ساغ بێ ئیشەڵا چی یاخوا لە ژیانیا بێ ئەوە بەنسیبی بێ یاخوا بە لەشی ساخ و بە بەختەوەر ئێوەش بەخێر بێن زۆر سەر سپاس ئەکەم چاو. ئەو وەختە وەڵامە نەیامەوە چیان بۆ کەی بۆ دایک و باوکت؟ تەبعەن دایک و باوکم شتی زۆر زۆر باشیان بۆ من کردووە ئەوەی کە ئێستا لێرەیەم تەبعەن هەمووی لە سایەی دایک و باوکمەوەیە هەر شتێ بکەم تەبعەن ناتوانم چاکەیان بەمەوە بەس ئینشەڵا ئەوی لە تواناما بێ بۆیان ئەکەم. ئەو ئاواتە گەورەیە چیە کە ئەتەوێ بەدەستی بێنی بەدەر لە کارکردن ئەتەوێ زیاتر بخوێنی یاخۆ چیتر بکەی؟ تەبعەن خۆشە لە بوارەکەی خۆتا پەرە بێی ئیشەڵا هەر بۆ ئەوە هەوڵەیەم زیاتر بخوێنم و زیاتر لەسەر لە بوارەکەی خۆما شەهادەی باشتر بەدەست بێنم. بەردەوام خانمان لە تەخەڕوجە بەو شێوازە کە مەساریفێکی زۆریان هەیە تێچووی تەخەڕوجەکە چەند بوو تۆ؟ وەڵا بڵێم چەند بوو زیاتر لە حەوسە. بە دیکۆرەکەش یا بەس جل؟ نا نا هەمووی. هەمووی؟ هەمووی هەمووی. دەوەڵا خوا بێت مەسرەفی سوک بووە لەسەر شانێت. وەڵا قەزیەم مەسرەف هەرچیەکم بۆ کردبێت هەمووی گەردنم ئازا کردووە چیم تیا سەرف کردبێت.